لەم ساڵدا نزیکەی 14,500 گەنج هەرێمی کوردستانیان جێهێشتووە و ڕوویان لە دەرەوەی وڵات کردووە. بە جۆرەی ئامارێکە لەسەر کۆچی گەنجان بۆ دەرەوەی هەرێمی کوردستان لەلایەن لیژنەی پەیوەندیەکان و ڕەوەندی کوردستانی لە پەرلەمانی کوردستان بڵاو کراوەتەوە. لەو 14,000 گەنجەی ڕوویان لە دەرەوەی وڵات کردووە 37 گەنجیان بێ سەر و شوێن بوونە. بە جۆرەی راپۆرتێکی ڕێکخراوی UNHCR لە ساڵی 2014 تا ئێستا نزیکەی 340,000 گەنجی عێراقی ڕوویان لە دەرەوەی وڵات کردووە. سەرۆکی لیژنەی پەیوەندیەکان و ڕەوەندی کوردستانی لە پەرلەمانی کوردستان ئەو ئامارانە پشتڕاست دەکاتەوە. پشتیان بەسوە بە وەرگرتنی ویزای تورکەکەمە خۆی لە خۆیدا پێوەرێکی ورد نییە بۆەوەی کە بڵێن بە چ ڕێژەیەگان لە سەدا چەندی گەنجی ئەمە ڕوە و هەندران سەریان هەڵگرن، بەڵام بە شێوەیەکی گشتی 14,500 کەس کە لە تەمەنی جیاواز لە ماوەی چەند مانگی ڕابردوو تاوەکو ئێستاز ڕوە و دەرەوە سەریان هەڵگرتووە پشتیان بەسوە بە ویزای تورکیا. هەروەها 340,000 کەس بەپێی ئامارێکی UNHCR ئاماژەی کردووە لە ساڵی 2014 لە تەواوی عێراق خەڵک ڕوە و هەندەران سەریان هەڵگرتووە کۆچیان کرد. لیژنەی ڕۆشنبیری و کۆمەڵی مەدەنی پەرلەمانی کوردستان لە راپۆرتەکەیدا چەند ڕێگەچارەیەکی گونجاوی بۆ کۆچی گەنجان خستووەتە ڕوو. سەرۆکی لیژنەکەش ئاماژە بۆ دەکات ڕێگەچارەکان هیچ تێچوویەکی لەسەر حکومەت نییە و تەنها پێویستی بە دەرکردنی چەند بڕیارێک دەبێت بۆ ڕەخسەندنی هەزارە هەلیکار بۆ گەنجانی هەرێمی کوردستان. ئێمە لە خۆئامادەکردنداین بۆ ئەوەی راپۆرتێکی تێر و تەسەر لەسەر ڕەوشی لاوان لە هەرێمی کوردستان و بەتایبەتی لەسەر بێکاری و ئەو ڕێگەچارە و ڕاستپاردانی خۆشمان دەخینە ڕوو بۆ حکوومەت بۆ ئەوەی بتوانێت دەرفەتی کار زیاد بکە. ئەو ڕاستپاردانەی ئێمە کە ئاماژەی پێەکەین هیچ بارگرانێکی دارایی ناکەوێتە سەر حکوومەتی هەرێمی کوردستان، بەڵکو بە چەند بڕیارێک دەتوانین ساڵانە هەزارها دەرفەتی کار بڕەخسێنێ، بەڵام تەنها هەندێک ڕێخستنی ئەوێ لە ناو وەزارەتەکانە و چەند بڕیارێکی دەوێت. بە جۆرەی دوایین ئامارکە لە ساڵی 2018دا ئەنجام درراوە ڕێژەی بێکاری لە هەرێمی کوردستان 9% بووە. لە عێراقیش لە تازەترین ئاماردا گەیشتووەتە 33%. کاوەش کاریگەری زۆری لەسەر زیادبوونی کۆچی گەنجان هەیە بۆ دەرەوەی وڵات. بۆ چارەسەرکردنی کێشەکانی گەنجانش لە هەرێمی کوردستان وا بڕیارە هەفتەی داهاتوو پەرلەمانی کوردستان بە ئامادەبوونی ژمارەیەک لە وەزیرەکانی حکوومەتی هەرێمی کوردستان کۆب بێتەوە و چەند ڕێگەچارەیەک بۆ چارەسەرکردنی کێشەی کۆچی گەنجان بخرێتە ڕوو. سیرۆ حوسێن، کورسات نیوز، هەولێر.